ئەندامێکی دێرینی حزبی دموکرات کۆچی دوایی کرد ئەندامێکی دێرین و کەسایەتەی ناسراوی شاری مەهااباد ماڵاوایی لاژیان کرد بە پێێی هەواڵی گەیشت و بە ماڵپەڕی کوردستان میدا، قادر شەهابی دیبکری کوڕی بداغ خەڵکی شاری مەهااباد دوای دو ساڵ گیریرۆدەبوونی بە نەخۆشیی ئالزاایمێر بەداخەوە کۆری هاوڕێ و خۆشەویستانی بەجێهشت و ماڵاوایی لاژیان کرد، قادر شەهابی دێبکری، ساەتی ناسرا و خەباتکاری دموکرات سیماایەکی سیاسی و نستاوی بزوتتنەوەی ڕزگاری خوازانەی گەلەکەمان بوو ناوبرا و ئەندامەی و تێکۆشان لە حزبی دموکراتی کوردستانی ئێرانی لە شانازەکانی خۆی وەصف دەکرد و تا کۆتایی ژیانی بە ئامانجەکانی ئەم حزبوەفادار مایەوە. کاقادر پێش سەر هەڵدانانی شۆرششی گەلانی ئێران دژی ڕژیمی پاشایەتی پاهلەوی لە شاری تاران مدیری باشگایەکی ورزشی بووە و پاش سەرکەوتنی شۆڕش گەڕاواتەوە بۆ کوردستان و لە خەباتی ئاشکای حیزبەکەیدا بەو پەری توانەوە بەشداری کرد. پاشان لە شاری بۆکان بوو بەڕێبی نەخۆشخانە و دواتر لە کۆنگرەی سووارمی حزبی دموکری کوردستانی ئێراندا وەک ئەندای کۆمیسیۆنی بازڕەی هەبژێدرا کا قادر بە درێژای ژیانی وەکو و دلسۆز و ئەمەگداری حیزبەکەی لە نێو خەڵکی مەهاباتاددا پێناسە دەکرا کە بەداخەوە پاش دو ساڵ ململانێ لەگەڵ نەخۆشین کۆچی دوایی کرد، حزبی دموکراتی کوردستانی ئێران، سەرخۆشی لە هاوڕێ و هاوخەبات و کە سوکار و بنەماڵی کا قادر دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت.